ڕاری دام وەستانی ئۆتۆمبیلانە لەسەر شەقامەکان قەدەغە بکرێ لە بەرامبەردا شۆفێرانی شاماژە بۆ دەکەن ئەوان پابەندی بڕارەکەی پارێزگار دەبن ئەگەر شوێنێکی گونجاویان بۆ دابین بکرێ دیاردەی وەستانی ئۆتۆمبیلی گواستنەوەی هاوڵاتیان لە کەرکووک بۆ پارێزگا و قەزاوناحیەکانی دیکە لەسەر شەقامەکاندا بۆ تەمایی نیگەرانی هاوڵاتیان و ڕوویەکی ناشارستانی بە شارەکە بەخشیوە لە پێناو نەهێشتنی ئەو دیاردەیەش پارێزگاری کەرکووک بڕیاریدا وەستانی ئەو ئۆتۆمبیلانە لەسەر شەقامەکان قەدەغە بکرێن بەڵێ دیارەوە لەسەر بڕیاری زەناوی پارێزگاری کەرکووک هەستاین بەم حەملەیە کە نێشتنی ئەو سەیارانەی کە لە دەرەوەی گەراج تەجاوز دەکەن و نەفەری دەرەوەی گەراج دەڵێگرن وا دیارەبووەتە هۆی خوڵخاندنی قەڵەباڵغی دەرەوەی شار و بڵێن جادەگشتیەکان ئەو جادەی گیراوە بەردەم ئەو ماڵانەش ماڵ و دایرێ سەیارێکی زۆر لێراوەستێت سکاڵایە کردووە ئەو خەڵکە ئێمە شەستاین بە تەنفیزکردنی بڕیاری پارێزگار نیەڵێن هیچ کەسێک ئەلێرە بەستێت هەر جەنابیشی بڕیاریدا ئەلێرە مەفرەزەیەکی تەشکیل کرێ بە مرور و بە مواسەڵات و بە ئاسایشەوە لەبەرەوەی سەیاری دەرەوەی گەراج ئەلێرە نەفەر بار نەکات بە هیچ شێوە بەڕاستی هەرچی گیر و گرفتی ئەم شارە هەیە جەنابی محافظ زۆر سوپاسێکن بەدەمیەوە چی و کێشەکان زوو چارەسەرەکە هیچ لەوانە ئەم کێشەیە کەوا ئەم سایەکانە لێراوەسن بەڕاستی ینی دیادەیەکی ناشارستانیە جوان نییە ئەبێ گەراجێکیان هەبێ شوێنی سەحەتیان هەبێ شوێنی دانشتنیان هەبێ نیمەڕوانیان بینم فەقیرانە دێن لەبەر ئەو سێبەرەی ئێمە ئەلێ ڕاوەسن ئینجا ببوونی ئەوانەوە نەفەرشت دێتە ئەم ناوە لێرە بتڵ فرادن تەنەهادا لێرە بتڵ ئەشکێ بەدەست خاوێنیەکەمەوە یعنی شتێکی جوان نییە بەڕاستی ەگە شوێنێکیان بۆ دابینکەن هەم بۆ خۆیان باشە هەم بۆ خەڵکەکەش باش و هەم بۆ ئێمەش باش شتێکی شارستانی جوانیش سەرۆکی لقی کەرکووکی سندیکای کرێکاران و شوفێران هۆکاری وەستانیان لە سەر شەقامەکان بۆ نەبوونی یاخود خراپی شوێنی وەستانی گواستنەوەی هاوڵاتیان دەگەڕێنێتەوە ئاماژە بەوە دەکەن کە ئەو شوێنانەی تایبەتن بە وەستانی ئۆتۆمبیل و گواستنەوەی هاوڵاتیان بچووکە و پێویستە بە شێوەیەکی مۆدێرن و فراوانتر شوێنێکیان بۆ دابین بکرێت هاوکات پابەندبوونی خۆیان بە بڕیاری پارێزگای کەرکووکەوە نیشاندا ئەو مەفارزانە هاتوون ئەو شوێنیان پێیان چۆڵ کردووە ئێمە دەستخۆشیان لیەکەین بەڵام بە چەند شەرتێک هەیە کە نائەموەزعایەکی لەوانە کە سەیارە خصوصیەکان بار نەکەن لەوێ چکاگە بار بکەن ڕستقی ساحەکانی ئێمە ئابڕدرێ ئیشوکارەکان ئەو مەدەنیانە ئەیکەن ئەوە شتێکی خراپە ئێمە ئەوە قەبوو ماکەین ئێمە بۆ جوانکردنی شاری کەرکووک هەتی شتێکە لە پێناوی شارەکەمان و جەماوەرەکەمانە بێت دەستخۆشی لیەکەین و ئەو تایمی تریش تایمی سلێمانی ئەوانش قەبوو ماکەین دوای نیوەڕۆان لێیە بچن لەو سەجادەی نەفەر بارکەن بچێ بۆ سلێمانی ئەمە گەراجێکی تایبەتی هەیە گەراجی سلێمانی ناوە هەموو شوێرەکان با بچن لەوێ نەفەری خۆیان بار بکەن وەکو شارەکانی تر ئێمە پێشوازی لێم کارە جواناکەی وەڵای گەراج ئێمە شوێنمان نییە سەد و چل و دوو سایەقین بەس تایم کەرکووک بێت گەرە سلێمانی سەد و حەوت سەیارەیە بێت گەرە مووسڵ بێت گەرە هەولێر بێت گەرە کەیەکانیش پێنج خەتین چەمچەماڵش لەمان لەگەڵایە چەندجارێ بە سنگامان وتووە بە مواسەڵاتمان وتووە بە گواستنەوەمان وتووە وتمانە وەرە کاکە ئەو گەرازت تەعمیرکەن ئەو بینایە شتیا بیناکە یعنی هەر بەس بۆ کراوە کراوە بیناکەمان بۆ بڕخێنن تەعمیرێکی بکەن بزانە سەیارە لێراوەستێت ئێمە پێمان ناخۆشە بێن ئەم بەرەتەوە بۆچین و ئەو هەموو دوکانە ئەو ماڵانە هەمووی گلەیمان لێ بکات بەڵام ئەگە ئێمەش نین ئێرە سیارەی بێخەتێ دێت ئێرە سیارەی بێخەتێ دێت ئێرە نەفەرەکانی ئێمەش ئەبن ئێمەش ئەو کاتە ئەبێ لە گەراج چاوەڕێنی تا نەفە دێتە ناو گەراجەوە یان دە پان سەیارە چیان دەناچێت دوایسە ئەو گەراجە سێسەد سەیارە بەس خەتی سلێمانیە تۆ سێسەد سەیارە ناو ئەو گەراجە چۆن جێ ئەبێتەوە کە بە گەراج ناچێت بە هیچ شێوەیەک بە گەراجی شارێکی ئاوەکو کەرکووک بشێت داواکاری شوفێران بە دابینکردنی شوێنێکی فراوان و مۆدێرن تایبەت بە وەستانی ئۆتۆمبیل و گواستنەوەی هاوڵاتیان دەچێتە چوارچێوەی خواستی دانیشتوانی پارێزگای کەرکووک لە پێناوی فراوانبوونی شار و هەنگاوەکانی ئاوەدانکردنەوە لەلایەن پارێزگاوە تای حاجەڵە کەناڵی ئاسمانی کەرکووک ئەمید نەجەت ناجی بەڕەوبەری بەرگری شارستانی کەرکووک بۆ وەکالەتە ئاشکرای کرد بۆ وەرزی زستانی داهاتوو پلان و بەرنامە دا ڕشتو و ئامادەکاری کراوە بۆ هەر ڕووداوێکی نەخوازراو بە تایبەتی